دوایا لە بواری کۆمەڵایەتیە ئەتەوێ خەڵک بە سوک سێرت نەکا، ئەتەوێ خەڵک بۆ نمونە سوکایەتیت پێ نەکا، ئەتەوێ ئەزیزی دڵم چاوە ڕاستەکەم خەڵک بە نەوعێک بە ئوسوب ئەتەوێ وش وشت بۆ نەکەن هەر ناوی کە نایەتەوە هەچ هەر بازیافتایە دێ بۆ ماڵ ئەمە کچەکەتانە ناوی ناتە وش ئەوی تر دێت بۆ ماتان وای دایکت نەبرێ ئەمە ناوی ناتەوە وش دایکت نەبرێ وش هەر بە وش وش ئەتەن خەڵک نەتکوژێ هەنە بێ گاڵتە بینن کاتێککە ناوت نایەتەوە لە بواری کۆمەڵاتی خەڵک دێمە بەخوا ئەمە هەر چ ڕووچاوی دیار بوو بەخوا سەرسەری هیچ بەهیچی دیاری ئاخر من بە چی یازانی من چ ڕووچاوم دیار بوو بەڵێ خەڵک وات پێڵێ چکە خەڵک عقلی لە چاویایەتی ئەمە لە براد وەری گرا من گاڵتە و سوحبەتی دەگەڵا نەکەم خەڵک عقلی لە چاویایەتی کاتێککە ناوت دێتەوە 180 دەرەجە ڕزت لای خەڵک زیادە بێ کاتێککە ناوت نایەتەوە چکەی سەر کولەی تەپوتۆس قسم باوەشێنش پێیا بووە نازانم زانێنە کولەیەکە خەڵک زۆر وەرەگرێ کولەی تەپوتۆس قسم باوەشێن بۆ لەبەرەوەی دەرەجە لە 60 کەمتر بڕۆ بۆ ماڵەوە ئیستا قسەهەیە ئەمساڵ ببێ بە 65 نەڵێن پێی نەوتین ئەمساڵ ڕەنگە دەرەجە بەرز بێت و تەلەبەش زۆرە و لەوە چێ ناجحبوونیش زۆر بێت کەواتە پارەکە حکومەت ئێترافی کرد لە 60 کەمتر بڕۆ بۆ ماڵەوە بەڵێ ئەو کولەی کە من ئەڵێم تازە ئەکرێتەوە بۆ خۆت لە ماڵەوە باوەشێن خۆت بکە و جەوتە بێ و بۆ خۆت دژلەمە بخۆ بەڵام ڕەنگە ئەمساڵ بێتە 65 واتە لە 65 کەمتر سفر بەدەستەوە ئەها ئەزیزانم دەبێت بەڕاستی